لە تاکە کەناڵی ئەهلی بێلایەن NRT سڵاوی محەممەد نوریتان لێبێ. لە سەدەی پێشوو بێکەس هاواری دەکرد، ئەوروپا پاپای تەمێ کرد دەستی دایە عیلم و فەن، بێتەل و کەشتی دروست کرد دائیمەن هەر هەوڵ دەدەن. قەومی ئیسلامیش مەلا گەر بێت و زوو ئیسڵاح نەکەن، دائیمەن مەحکومی جەهلون سوک و ڕسوا و ناپەسەن. ئەی مەلا توبی خودا لەم فیکرە کۆنە لابدە. ئایا داعش بەشێکە لە مێژووی ئیسلام و کولتوورەکەی یان لە دەرەوەی دینە و دین بەکاردەهێنرێت؟ ئایا ئیسلامی ڕاستەقینە مۆدێلی داعشە؟ چونکە ئەوان بۆ هەموو کارێکیان ئایەت و فەرموودە دەهێننەوە بۆ جیهادکردن و فدیە و غەنیمە و ئەهلی کفر و ئەهلی ئیسلام ئیستیشهاد بە ئایەتەکان دەکەن. توێژەرەکەی کە لەم بەرنامەیەدا ئامادەیە دەڵێ داعشیەکان دەیانەوێ وەک ئەسحابەکان خۆیان بۆ ئیسلام بەخت بکەن. ئایا داعش ئیسلامی دەقە یان ئیسلامی مێژووە یان لادەرە لە هەردووکیان؟ ئایا مێژووی ئیسلام تەنها مێژووی کوشتن و جیهاد و لەناوبردن بووە یان مێژوویەکە ساتی پرشنگداری مرۆڤایەتیش زۆرە تیایدا؟ بۆ مێژووی ئیسلام تەنها لە بزاوتە ئیسلامیەکاندا کورت بکەینەوە دەنووسرێت مێژووی ئیسلام پڕە لە لێکدژەکان لە پاڵ یەزیدی کوڕی مەعاویە و عەمری کوڕی عاس هەردوو عومەرەکە هەیە لە پاڵ ناوی حەجاج حەلاج هەیە لە پاڵ ئیبن تەیمیە و محەمەدی کوڕی عەبدولوەهاب ئیبن ڕوشد و ئیبن خەلدون هەیە بۆ تەنها ئیسلام لە کوشتن و نایەکسانی کۆبکەینەوە. ئایا داعش دواویستگەی بزوتنەوە ئیسلامیەکانە یان تا دین بۆ دین نەبێ و ئیسلام لە دەستەڵات و ڕێکخستنی کۆمەڵگا دوور نەخرێتەوە داعشەکان لە ئایندەشدا هەر دەبن؟ داعش لە کوێدا تەعبیر لە دین و لە کوێدا خەواریج و لادەرن لە دین؟ ئاراستەیەک لای وایە داعش وێنەیەکی پڕاوپڕی ئیسلامە و تەعبیرە لە ئیسلامی مێژوویی بە پشتبەستن بە دەقەکان. دەوترێت لە دوای وەفاتی محەمەد درودی خوای لەسەر بێ تا ئێستاش ململانێی سیاسی بۆ شوێنگرتنەوەی بەردەوامە لە ڕێی پەنا بردنە بەر شمشێر نەک مەنتیق. نووسەرێک دەپرسێت ئەگەر داعش ئیسلام نییە ئەی چییە؟ بەڵام ئاڕاستەکەی تر لای وایە داعش هیچ پەیوەندیەکی بە ئیسلامەوە نییە و دروستکراو و بیدعەچین. ناکرێت ئیسلام لە هەڵسوکەوتەکانی داعشدا کورت بکەینەوە. ئەوەی داعش دەیکا دژی شەریعەتە و تەنانەت دژی ئادابی ئیسلامیشە، مامۆستایەکی ئاینی وا دەڵێ. مامۆستا عەبدولحەسیب کە لەم بەرنامەیەدا ئامادەیە نووسیوێتی، داعش گرووپێکی ئیسلامین، سیفاتی خەواریجیان تێدایە نەک بە ڕەهایی خەواریج بن، موسوڵمانن، کەبائیریان هەیە. لە بەرامبەردا توێژەری بواری ئیسلامی و فیکری ئیسلامی مامۆستا سۆران سێوکانی نووسیوێتی داعش حکایەتی مێژوومان بۆ دەکا. دیالۆگێکی گەرم لە نێوان مامۆستا سۆران سێوکانی توێژەری بواری فکری ئیسلامی و هەروە بەڕێز مامۆستا عەبدولحەسیب حسێن مستەفا مامۆستای ئاینی سوپاستانەکەی. سپاس مامۆستا سۆران. سەرەتا مامۆستا عەبدولحەسیب ئەگەر لە بەڕێزت بپرسم داعش لە کوێی دینایە؟ ئەکەوێتە دەرەوەی دین یان لە ناو دینایە یاخود کورت و بە پوختی داعش تەعبیرە لە ئیسلامی ڕاستەقینە؟ بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على رحمة للعالمين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. وەڵا جا کاک محەممەد بەڕێز پێش لەوەی وەڵامی پرسیارەکەی جەناب بدەمەوە لەسەر ئەو شعرێک کە بەڕێز خوێنتەوە کە دەربارەی ئەوەی شعرەکەی بێکەس ئەڵێ ئەوروپا پاپای تەمێ کرد و نازانم مەلاش دەست دای علم و فەن و بابەتان طبعا واقعی ئەوان على اساس ئەوان بیانەوێت بە گژی مەلایە چونەوە وەکو چۆن ئەوروپیەکان بە گژی پاپایە چونەوە مقارنەیەکی یعنی وەکو لە منطقە لە مقارنەی مع الفارقە مە بەڕاستەکەی دووشتی دژ بە یەکن یعنی وەکو بڵێی قیاسکردنی مەشکەی لەسەر دۆشکە لەبەرەوە مەلا دیندارە مەلا هەمیشە لە خزمەتی دینا بوو مەلا. یعنی هەگەر لەم عەسرەی خۆمانە لە قەڕنی بیستا بڕێن تەماشاکەین کۆمەڵە مەلایەکی بەڕێزمان هەبوو کە ئەسڵەن خۆیان داوای مەدرەسەیان کردو یەکێ لە یەکێ لەم لە ماوەی پێشوە کە لەگەڵ بنەماڵەی مەلای گەورەی کۆیە ئەو قسەیە کرا یعنی کە وەکوڵی کۆڕ و سیمینارێکیان گێڕا بۆ بەرهەمەکانی و ئەو جوهد و خەباتێک کە کرا کوڕەکەی زۆر قسەیەکی جوانی کرد ئەڵێ لە یەکێ لە دەسەڵاتدارانی عێراق کاتێک کە سەردانیەکەن ئەڵێ چیت ئەوێ بۆ بکەم؟ ئەڵێ هیچم ناوێ بەس تەنها قوتابخانەیەکم بۆ بکەرەوە. کەواتە ئەمە ئەو پەڕی ڕۆشنبیری مەلای کوردە لەو سەردەمەیە کە سەردەمێ بوو کە مامۆستا یەک کەوانەی بچووک ئاخە بە ڕوخسەت تۆ باسی مەلای گەورە دەکەی بەڵام پرسیارەکە ئەوەیە ئەگەر شێ محەمەی خاڵ ئەگەر مەلای گەورە ئەگەر مامۆستا عەلادین سوجادی لە ئێستایا بژیایە و باوەڕی بە جیهاد و سەلەفی سەلەفیەت نەبوایە ئێوە تەکفیرتان ناکرد و بە مەلایەکی باشتان دائەنا؟ ئەمە یەک. دوو، شیعرەکەی فایەق بێکەس لەوەوەیە دەڵێت لە ئەوروپا کەسانی وەکو مارتن لۆسەر و کاڵفن کە لەناو دینا خۆیان بوون هاتن نەهزەیان دروست کرد، تەجەدودی دینیان دروست کرد، قرونی وسطا کۆتایی پێ هاو، نەک هۆبز و لۆک تەئسیریان هەبووبێت. ڕاست ئاخر عەرزم کردی. پرسیارەکە ئەوەیە یانی تەجەدودی دینی لە ئیسلاما بوونی نییە، ئەمە لە شیعرەکەی بێکەسا عەرزم کردی، عەرزم کردی. ئەخوێنرێتەوە. لە کاتێکا کە مەلای گەورە لە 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 سییەکان و چلەکانا وەفاتی کردووە، لەو کاتە داوای مەدرەسەیەکە ئەگەر لەم سەردەم لەو کاتەیە کە نە ئینتەرنێت هەبووە نە کۆمپیوتەر هەبووە نە دنیا بەو شێوازە کراوەتوانێ بەڕووی بەڕووی خەڵکی باشە مامۆستا بینەوە سەرێ. ئەگەر بهاتبا و ئەگەر بهاتبا و بەڵێ ئەگەر بهاتبا و بابەتەکە با لەم نەگۆڕێ. سەردەمەیە بژیایە مامۆستا گیان من ئەوە بابەتەکە قسە نەگۆڕا. ناکەم. ڕشتەی مەرواری مەلایەک ئێستا ئەینووسێ؟ زۆر ئاساییە. باشە زۆر چاکە ئیمامێکی بەڕێزی وەکو ئیبن عەبدولڕەبی ئەندەلوسی عەقدولفەرید کە عقدولفەرید کە هەر عینی تەرجەمەی ڕشتەی مەرواریە پێنج بەرگە ئەوەی نووسیوە زۆر ئاسایە بەڵام ئەکرێ یعنی هەندێک شتێ مەسەلەن ڕەنگە من لەو جۆرە ئەتەکیاتانە خۆم پارێزم. زۆر باشە. خەڵکێکی ئاسایی ئێمە لە شعری لە عین لە تاریخی ئیسلامیمانە لە تاریخی ئیسلامیانە بەشار بن مردمانەیە کە ئەو پەڕی شعری لیواطە هەتی بازی نووسیوە کەسیش نەیوتوە کافر و بێ ئەدەب و ئەملاولا. زۆریش شتێکی ئاسایی و تەبیعی بووە. ئەمە ئەمە بابەتێکی ئاساییە یانی بنووسێت. مامۆستا گیان نەگەڕێینەوە بەشی مرایی بە هەمان شێوە. باشە زۆر چاکە. داعش لە کوێ ئیسلامایە؟ تەعبیرە لە ئیسلام و ئیسلامی ڕاستەقینەیە؟ محەمەد عەبدە بە ڕەحمەت بێ یەکێ لە یانی قسە جوانەکانی کە ئینەکا دەڵێ یانی ئێمە هەوڵ بدەین بەڕاستەکە نەک هەر محەمەد عەبدە خەڵکی کەش ئەو قسەی کرد بەڵام بە شێوازێکی کە ئەفەرمون ئەو بەڕێزانە بە تایبەتی محەمەد عەبدە بە ڕەحمەت بێ ئەفەرمێ ئێمە ئەبێ هەوڵ بدەین ئیسلام بەهۆی پیاوانەوە نەناسین پیاوان بەهۆی ئیسلامەوە بناسین یعنی ئەگەر بێت و ئێمە وابزانین ئیسلام بریتە لە داعش بەو شێوازە بەو سوورەتی کەسەتی فعلا ئیسلام بریتە لە اغتصاب فعلا بریتە لە کوشتن بریتە لە ڕاوڕوتکردن بشت ئەمە ڕاستێک ئیسلامکی مەبغوضە بەڵام ئەبێ ئاگدار بین ئەمە ئاگدار بین ئەمە قسەمە لەسەر نیە کە داعش چونکە من نە قەناعەتم بەو بابەتە هەیە کە داعش ئەیکات و نە قەناعەتم بە سلوکی داعش هەیە بەو شێوازێکێکە بەڵام ئەبێ ئاگدارین وەکو لە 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 بەڵام تۆ ئەڵێی موسڵمانن. بەڵێ ئەڵێم موسڵمانن لە ناو دایرەی ئیسلام نەچوونەتە دەرەوە بەڵام خاوەنی کەبائیرن ئەگە ئەبێ ئاگادار بن. ئەم ئەم ڕوونکردنەوە بە بای خەڵک داعش موسڵمانن لە دەرەوەی بازنەی ئیسلام نەچوونەتە دەرەوە واتە کەسێکی لادەر نین لە دین تەعبیرکەرن لە دین. نا نا لادەن لادەر جیایە لەگەڵ دەرچوو لێی. باش. ئاگادار بە یانی کابرا کە خروجی کردبێت. کەبائیرەکان چین؟ کەبائیرەکان جاری وەهایە تووشی کوشتنی ناحەقە بن. یانی کوشتنەکانی تر حەقن. نا. هەمووی ناحەقە یا بەشێکی حەقە. ئیجازە با من قسەکەم تەواو کەم برام. جاری وایە تووشی کوشتنی ناحەقە بن. جاری وایە. تەقینەوە ئەکەن بەڵێ. جاری وایە. بەڵێ ئەزانی چۆنە طبعا ئەبێ ئاگادار یانی ئەوانەی تریان با بچین بۆ با بچین بۆ یانی چی حەقە؟ ڕاوەستە ئیجازە من مەجال مەجاکە بچینەوە بۆ جزوری داعش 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 ئەبێ ئاگادار بین یانی دروستبوونەکەی دەرەنجامی ئەو هەموو زوڵم و جەور و ستەمە بوو کە لە ئەهلی سوننە لە عێراقا کرا ژێر تائیفەی شیعیە بۆ ئەوان بۆ خۆیان بە کەڵک هاتوو بەس ئێستا بۆ حەقیقەتی وس وڵاتی من و کوردستانی من نەخێر لەگەڵیان نیم و بەڵام لەگەڵ ئەوەشا بە کافریان دانانم ئەڵێم مسلمان گەلێکی جینایەتکارن بەڵام هەموو جینایەتێکیش ئینسان ناباتە دەرەوە لە دینی خوای پەروەردگار چونکە ئەگەر بێت و من. ئەوەی بەرامبەر یەزیدەکان کردیان ئەوەی کە باسی فدیە و غەنیمە و جیهادکردن و سەرپەڕان و لێکردنەوەی سەرەکەن ئەمانەن کەبائیری بچووکن یان گەورەن؟ خیلا کەبائیرن کەبائیر بچووک گەورەی نییە هەر کەبائیر کەوتو کەبائیر یانی تاوانە گەورەکان کەوتو سەغائیر یانی ئەو تاوانانەی کە دەستنوێژ و ئەڕواتوانە ئەوان نەخێر بە دەستنوێژ ناڕوا بەڵکو ئەبێت داوای لێخۆشبوون لە خوا بکەن و پاشان جزیە کەبائیرە؟ بەڵێ جزیە کەبائیرە کە سەنویانە لە مەسیحیەکان؟ وای وت یانی. نا باسی فدیەم نەکردوە. جزیە. جزیە جزیە کەبائیرە. ڕاستی جزیە نەکردوە. ئەی دەست بڕین و قەتڵ. ڕاوە ڕاوە جارەکە با بە مەرحەلەکان پیا بڕن کاکە گیان. ئەو بابەتانەی کە ئەیکەن ئەو تۆپزیەی کە ئەوان ئەیکەن لە دینە نەخێر خلافی قورئانە. سەرپەڕانن کەبائیرە. ئاها سەرپەڕانن لە تەئری ئاگادار بە طبعا سەرپەڕان و سەربڕین و شتانە ئێمە یعنی خەڵکێک وابزانێت کە عەلا ئەساس ئەمە ڕێک کتومت عایری ئیسلامە نەخێر لە سەردەمی پێشووشا هەر هەبوو کاکە باشە خۆ گالیلۆ کە ئیستا جەنابت باسی کرد کە کەنیسە دای بە کوشت لەبەرەوەی کە قەناعەتی وابوو کە عەلا ئەساس زەوی خڕە و نازانم چۆنە و هێلکەی ئەم بابەتانەیە. کۆپەرنیکۆس. بەڵێ. ئەم بابەتان و هەر خەڵکی کەش کاتێک کە مەسەلەن قائیدی ثەورەی قائیدی ثەورەی ئەسکۆتلەندا لە بەرامبەر ئێرلەندیەکان مامۆستا جان بێینەوە داعش تەعبیرن لە ئیسلام لادەر نین لە دین لە دەرەوەی بازنەی ئیسلام نین. ئاگادار بە برام دەرچوونین لە دین بەس ئینحرافیان کردووە لە حەقیقەتی دینەکە لە آخر نقاطی انحرافەکە چیە؟ نقاطی انحرافەکە بەمان شیکەرەوە بۆی بچمە لای مامۆستا نقاطی انحرافەکە ئەوەیە کاک گیان تۆپزێکن لە دینا بەزۆر ئەیانەوێ خەڵک کەن بە موسڵمان شایەتوانی پێ ئێنن ئەگەر وا نەبێ ئەیکوژن ئەو کاتە سەر و ماڵی بە حەڵاڵ ئەزانن. سەربڕینەکە حەڵاڵە؟ سەربڕینەکە ئەوە پەیوەندی بە خۆیان من عەقڵ مەسەلە نییە تەبعەن سەربڕین. لە ئیسلاما سەربڕین هەبووە؟ سەربڕین لە ئیسلاما؟ بەڵێ. لە پێغەمبەری خواوە عەلەیهی سڵات وسەلام باسی سەربڕین نەکراوە تا ئەگاتە ئەم سەردەمەی خۆمان هەر کەسێک ئەیکا وەکو شەخسی خۆی کردوێتی دین لێی بەریە لەو سەربڕینە ئیلا ئیلا ئاگادار بە یەک شت بڵێم سەربڕین کاتێک کە لە شەڕی شمشێرا بوو هەر وا بوو کاکە جارێ وا شمشێر یا بەر سنگ کەوت یا بەر مل کەوت یا باشە مامۆستا بە پێی تەفسیری دینی تۆ بەڵێ. ئەوەی بەرامبەر یەزیدەکان کردیان و بردنی ئەو ئافرەتانە ئەمە لە ڕووی دینەوە حەڵاڵە واجبێکی شەرعیە سەر شانی ئەوانە کە کردویانە؟ نەخێر نەخێر انحرافە ئەوە ئەوە یەکێ لەو انحرافانە کە باسەکەم ئەوەیە. کەبائیر نییە ئەوە. با کەبائیرە چۆن؟ ئەی کەبائیر یان چی؟ کەبائیر یانی یانی اغتصابکردنی خەڵک. ئینسان بە زینا کافر نابێ مەگەر بە حەڵاڵی بزانێ. ئینسان بە کوشتن کافر نابێ مەگەر بە حەڵاڵی بزانێ. ئەوان بە حەڵاڵی ئەزانن مامۆستا. نا ئەزانی چۆنە ئەوان ئیجتیهادێکیان هەیە نەیان پێکەوە تیایە برام. یانی کاتێک کە پێغەمبەری خوا علیه السلام فەرمێ ئەگەر هاتوو ئینسانێک ئیجتیهادی کرد و هەوڵی دا شتێک بپێ ئیجازە فەرمووم. باش. ویستی با حەدیسەکە قەتع پێ نەکەین. فەرموو. ئەگەر هاتوو مەسەلەن ڕەئێکی دەربڕی پێکای دوو ئەجری هەیە و نەی پێکای ئەگەر من ئالەمەیان یعنی مامۆستا هەزاران اغتصاب و کوشتن اجتهادێکە خوا ئەجرێکیشان بۆ نووسێ؟ نا لەوانە من بە مەجوری نازانم ئەبێ ئاگادار بین. چون تۆ ئەڵێی اجتهاد یعنی ئەجرێکی بۆ نووسێ. ئاخر جا ئەزانی چۆن اجتهادی سیاسیمان اجتهادی دینیشمان هەیە چۆن کاکە تۆ خۆت ئاگا لێ کاکە کابرایەکی لەناو بابەت و باس و خاسەکان حەزەکەم بزانی علومی شەرعیم هەمووی خوێندووە ئوسولی فیقه ئاگام لێتە تەخەسوسم پێ وەرگرتووە حافظی قورئانیشم ئاگام لێتە وەکو جاهیلێک قسەم لەگەڵ مەکە تکایە. ئاگام لێتە نا وەکو جاهیل قسە لەگەڵ ناکەم کاتێ ئەزانی چۆنە برا بەڕێزەکەی من. مامۆستا گیان ئەو حەدیسە تەواو کە بە ڕوخسەت. تەواوم کرد تەواو. تەواو زۆر باشە مامۆستا سۆران داعش لە کوێی ئیسلامدایە؟ ئەو دەڵێ بەڵێ کۆمەڵێک کەبائیریان کردووە بەڵام مەرج نییە لە بازنەی دین چووبنە دەرەوە. ئایا داعش تەعبیرە لە مێژووی ئیسلام و کورتکراوەی ئەو مێژووەیە یاخود نەخێر داعش گروپێکن بۆ لێدان لە دینە بە تایبەتی دینی ئیسلام؟ بەڵێ. وەڵا ئەگەر ڕێگەم بەی لە ڕۆمانێکی نیکۆس کازانتسەکەوە دەست پێکەوە. باش. نیکۆس کازانتساکس ڕۆمان نووسێکی یۆنانی. بەڵێ. زۆر کەس ئەیناسنەوانی کە لە بواری ئەوەی هەر زۆربای دیگە ئەیناسێ. بەڵێ. زۆربانە یەکێکی تر هەیە مەسیح لە خاچە درێتەوە کراوە بە کوردی لەم ساڵانە من لە هەشتاکانە خوێندومەتەوە لە ڕاستیا بە عەرەبی خوێندومەتەوە المسیح یصلب من جدید. بەڵێ. ئینگلیزەکەیشیم هەیە. نیکۆس لەویا باسی چیەکە گەنجێک شوانە گەنجێکی شوانی بەریئە لەو لادێیە لە کریت شوێنێکە لە ناو یۆنان لە سەردەمی عوسمانیەکانە ئەیانەوێ یادی لە دایک بوون یا لە خاچدانی مەسیح بکەنەوە تەبەن مەسیح لە خاچ دراوە لای مەسیحەکان هێن ئەم گەنجە هێنن ئەو دەورە ببینێ ئامادەیەکەن تەدریبی پێکەن کە ئەو دەورە ببینێ لە ئەنجامی ئەو تەدریب پێکردن و هێنان و بردنە گەنجەکە ناوی مانۆلی خۆی لێ بێ بە مەسیحی ڕاستی هێ ئەوێ دەوری مەسیح ببینێ ئیسلاح بکە بەرامبەر بە گەلەکەی لەگەڵ سوڵتانی عوسمانیش لەوێ کە سوڵتانی عوسمان والی عوسمانی لەوێ ئەم گەنجە تاوان دوای ئەرە ئیکوژن ینی بەڕاستی ئیکوژن مەبەستم چیە لێرە داعش هێ عینەن ئەم گەنجە چۆن خۆی کرد بە مەسیح خۆی زانی مەسیحە داعش و هەموو ئیسلامی سیاسی بە هەمان شێوە ئەیانەوێت تەئریخی ئیسلام لە پێغەمبەر و هەتا ئەسحابە بێننەوە لێرە ئەو دەورە ببیننەوە وەکو چۆن مانۆلی وەیە زانی دەوری مەسیحی بینێ لە حەقیقەتا لێیان تێکچووە نە مجتمع مجتمعی قوڕیشە نە ئەوانیش پێغەمبەر و ئەسحابن. چۆن یانی ئەسحابەکان ئەوەیان کردووە کە داعش دەیکەن؟ تۆ بە قسەکەم تەواو جارێ ئەو نقطەیە ناکەم. مەبەستم ئەوەیە نە مجتمعی ئێمە مجتمعی کافرە تاکو دەعوەی بکەین و هیدایەتی بین و فەتحی بکەین. ئیتر چەنی باش بوو خراپ بوو ئەو قسەیش ترە. نە ئەوانیش پێغەمبەر و عومەر و عەلی و فڵان و فیسارن بێن فەتحی ئێمە بکەن یا ئەوانە بکەنەوە. مەبەستم ئەوان لە نوستالژیایەکە ئەژین. نوستالژیا نەخۆشییەکی دەروونییە لە ئینسانە دایم حەنینی هەیە بۆ ماسی. هەموو ئینسانێکی دینی ئایدۆلۆژی متدەینی وەکو عەوامی خەڵک نا. ئەو جۆرێک لەو نەخۆشی تیایە ئەوێ ڕێک تەقلیدی ئەو سەردەمە بکاتەوە ئەمە هەر لە ئیسلاما نییە تەبعەن. پۆل ڕیکۆر لە کتێبێکە کە باسی ئەو نوستالژیا ئەکا نوستالژیای دینی کە چۆن ئەوێ بگەڕێتەوە بۆ ئەوەڵ باسی ئەم نقطەیە زۆر بە مهمیەکە چوار خاڵیانە ئێستا بە وەختی ئەوە نییە بەڵام مهمترین شتی چییە ئەوێ مازی مێژوو وەک خۆی بێنێتە ئێرە بە قاڵبەکەیەوە نەک بە ڕوحەوە سەیریکە مەسەلەن کابرای سەلەفی هێت دین لە چیا بینێ بۆ نمونە هەر لە هینا کابرا چوو بە حوشترە چوو بە مەکتەب. چونکە پێغەمبەر بە حوشتر ڕۆشتووە. مەسەلەن جلەکانی جزداشێک لە بەرەکە ئەبێ کورت بێ، ئەبێ ڕیشی وابێ، ئەو هەیئەتە و ئەو شێوازی تەنانەت شێوازی قسەکردنە. سەیری ئەبوبەکری بەغدادی کە کاتێک ئەوێ ئیعلانی خەلافەت کە چیەکە، عەینەن قسەکانی ئەبوبەکری سدیق ئەهێنێتەوە و عەینەن جلەکانیش لەبەرەکە و عەینەن شێوازی. جیاوازی لە بەینی ئەبوبەکری سدیق و ئەبوبەکری بەغدادیا نابینی؟ یان تەقلیدی ئەبوبەکری سدیق ئەکاتەوە؟ من نمونەکەی مەسیح یصلب من جدید باش ئەزانم زۆر چاکە. بۆی ئەوانە هەمووی قیاس کەی لەسەر ئەو قسەیە، یانی زۆر باش. ئەم تەقلید ئەکاتەوە، محاکاتی محاکاتی واقعێکی مێژووی ئەکاتەوە کە هی ئەو نییە، جۆرێک لە نەخۆشی تیا هەیە، بەڵام ئەم نەخۆشی ئەوەنە معقدە ناتوانانی بە کابرا بڵێی تۆ نەخۆشی کاکە، ئەمە نەخۆشی تۆ، ئەمە دین نییە، ئەمە تۆ دینی هێناوە ئەتەوێت معالەجەیەکی خۆتی پێ بکەی، خۆت وەکو دۆنکیشۆتێک سەیرکەی کە پاڵەوانێکی کە مامۆستا سۆران مەجالم مای، بەڵام ئەو پرسیارم بکە، ئایا داعش تەعبیرە لە سەردەمی تەعبیرە لە ئیسلام و تەعبیرە لە مێژووی ئیسلام یاخود داعش لادەرە لە دین و دین ناشرینەکەن؟ جەناب قسەیەکە کردووە دەڵێی داعشەکان دەیانەوێ وەکو ئەسحابەکان، ئەسحابەکان کە هاوڵەکانی سەردەمی پێغەمبەر و ڕەفیقەکانی پێغەمبەر درودی خوای لەسەر بێ، خۆیان بۆ دین بکەن بن بەکوشت جیاد بکەن. ئەو قسەیەم دوای بیرخەرەوە بە بەشی یەکەمە جواب بەمەوە. ئێمە ئەوێ باسی داعش نەکەین، داعش زاهیرەیەکە خۆی. باش. داعش خۆی چییە؟ داعش فکری داعش چییە؟ فکری داعش فکری سەلەفیەتی جیهادیە. ئەمە تەعریفێکی زۆر بەسیتە. مامۆستا ئەوە بنووسە لای خۆت. فکری داعش فکرێکی سەلەفی سەلەفیە و جیهادیشە. و داعش ئێمە زانین درێژکراوەی قاعیدەیە. قاعیدەش هەر لە محەممەدی مەقدیسی ئەوانەی کە هەن لە باشە زۆر چاکە. بڵێن ئیبن لادنوانە سەلەفیەتی جیهادیە. کەواتە ئێمە ئەبێ باسی چی بکەین؟ سەلە ئایا سەلەفیەتی جیهادی بە دینە یان نە؟ خوێندنەوەیەکی دینە نە؟ بێگومان سەلەفیەت خوێندنەوەیەکی دینە. ئەگەر بمانەوێت لە داعش تێبگەین ئەبێ لە سێ شت تێبگەین، مێژووی ئیسلام، مێژووی ئیسلامی سیاسی، وەهابیەکان. باش مامۆستا ئینە سەر ئەم سێ خاڵە، بەڵام یەک پرسیار هەیە، ئەوەی داعش ئەیکەن بەسە بۆ نموونە دەڵێ سەرپەڕانە لە ئیسلاما نەبووە، ئەوەی داعش ئەیکەن مەسەلەی جیهاد، مەسەلەی فدیە، مەسەلەی غەنیمە، مەسەلەی کوشتن، حەڵاڵکردنی ئافرەتی غێر الئیسلام، هەموو ئەم قسانەی کە ئەوترێ و باس ئەکرێ و بینیومانە، ئەمانە چۆن؟ مەردوودە لای من مەردوودەوە. یانی چۆن؟ ئەوەی کە داعشێکا لای من مەردوودە. پرسیارەکە بۆ منە. باشە نا نا بۆ ئەو تەوزیحە با. پرسیارەکە ئەوەیە ئەوانەی ئەوانەی کەن ئەمە تەعبیرە لە ئیسلام، ئیسلامی مێژوویی یاخود تەعبیرە لە ئیسلامی دەق؟ کاک محەممەد ئەمانەی کە جەنابت باسی کرد هەمووی وەکو دەق هەیە لە دینە، نەک لە دینە، لە سوننەیە، لە قورئانیشا هەیە، لە سوننەیشا هەیە، لە مێژووی فتوحاتیشا وەکو پراکتیزەکردنی مەوزوعەکە. بۆ نمونە با بێنە سەر کەنیزەک. ئێمە حەساسترین شت کە خەڵک باسێکا دوشتە سەربڕین لەگەڵ کەنیزەکە. بەڵێ کەنیزەک هەیە و هەبوو تا ئێساش. مامۆستا ژوانی خۆی باشتر لە من ئەو قسەیە بزانێ. یەک سەلەفی نییە بڵێ کەنیزەک حەرامە و لە ئیسلاما نەبوو. تا ئێستاش عولەمای سعودی ئەڵێن ئەوەی کە بڵێ کەنیزەک نییە و لە ئیسلاما حەرامە بێدینە، ئەسڵەن لە دین دەرچووە. باشە زۆر چاکە. مەبەستم ئەمە ئەوەیە. سەر پەڕاندنەکە. سەر پەڕاندنەوە فاضربوا فوق الاعناق هەیە یەکەم. دووەم لە حەدیسی بوخاری و موسلیما هەمانە. بەس ئەڵێ لە دوای وەفات لە سەردەمی پێغەمبەرەوە ئەو جوملەیەم بۆ ڕوون کەیتەوە با من بە غەڵەت کامە دەی؟ تێپەڕ نەبێم ئەوەی کە تۆ ئەڵێی سەرپەڕاندن نەبووە. بەڵێ. ئەو جوملەیەم بۆ ڕوون کەیتەوە؟ حەدیثێکی کە وتت بوخاری و چی وت؟ موسلیم چی وت؟ بە ڕوخسەت چی نا وت؟ وتم ئەوە ڕەتکراوەیەوە. ئەوم گوتم. باش. من حەدیثێکی بوخاری و موسلیم هێنمەوە لەسەر ئەم مەوزوعە. ناوی سەحابەکەم ئێستا لە ڕاستیا لە بیر نییە. ئەڵێ ئاڵای ئاڵا فلانە سەحابی ئاڵایەکی برەستەوە بوو، تەبعەن ئەو کاتە وا بوو کە ئەچوون بۆ شوێنێک ئاڵایەکیان هەڵکرد باش. کەمە ئاڵای پێغەمبەرە. باشە ئەڕۆیشت بۆ دیەک بۆ شوێنێک یەکێک لە سەحابەکانی تر پێگە ئەڵێ فلانەوە بۆ کوێ چی؟ ئەڵێ کابراگ لە فلانە شار لە فلانە شوێن باوەژنەکەی خۆی مارە کردوتەوە. طبعا ئەمە شتێکی سیاسی نییە بەس بۆ فوق العناق بۆ سەربڕینەکە ئەڵێ ئەڕوو أذهب لأضرب عنقه أمرني رسول الله صلى الله عليه وسلم أن أذهب لأضرب عنقه. حديث يا أوزان بخاري مسلم يا بخاري خويتي. ما بس أوي بڵین سربڕین نەبوو شتی وایە. کەواتە داعش تەعبیرە لە ئیسلام. مامۆستا بەنی قوڕەیزە هەموومان ئەزانین لە بوخاری و موسلیما هەیە 700 تا 900 کەس سەر بڕدراون لە بەنی قوڕەیزە. یعنی ئێمە ناتوانین بڵین نییە. داعش تەعبیرە لە ئیسلام. محاکاتی ئەو تاریخە ئەکاتەوە کە ئەو چەند عەدەدە بە 700 تا چەند؟ 700 تا 900. باشە مامۆستا. بە ئیختلافی ڕیوایەتی بوخاری و موسلیم و باشە. تەئریخی ئیسلام تەئریخی تەناقوزاتە، تەئریخی لێکدژەکانە، یانی بۆ تەئریخی ئیسلام تۆ تەنها لەوە ئەیخوێنیتەوە کە ئەڵێی داعش بەڵێ کەبائیریان کردووە، بەڵام داعش تەعبیر نین لە هەموو شتەکانی ئیسلام. مامۆستا سۆران بە نەسی سەحیح پێ دەڵێ داعش تەعبیرە لە مێژووی ئیسلام، موحاکاتی ئەو مێژووەیە. ئەخر زانی چۆنە برا بەڕێزەکەم خۆ خۆشی ڕوونی کردەوە یعنی ئێمە ئەبێ جیاوازی بکەین لە نەسا لەگەڵ ئیسلامی نەس و لەگەڵ ئیسلامی تاریخە ئەبێ ئاگامان لێ بێ. طبعا تاریخ. تەئریخ نەتیجەی ئەو نصوصانەیە، هەموو شتە جوانەکانی تەئریخی ئیسلامیمان نەتیجەی ئەو نصوصانەیە کە خوای پەروەردگار و پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرموویانن، ئینسانەکان پێی هەستاون، بەڵام جاری واش هەیە ئاگادار بێ، یانی من دوای قسەم هەیە لەسەر بەنی قوڕەیزەکە کە ئەڵێ وایە، تەبعەن وەها نییە، 28 تا 38 کەس کوژراوە لە هەر سێ لە هەر دوانزە قەڵاقی عەرز بکەم ئاگام لێتی برا جوانەکەم ئاگام لێتی با من ئاگام بەس بەنی قوڕەیزە ئەڵێم. هەر سێ قەڵا دوانزە قەڵا هەبوون لە هەر سێ تایفەکەی بەنی قوڕەزە بەنی قەینوقاع بەنی نەزیر دوانزە قەڵایان هەبوو هەشتیان فەتح کران چواریان حساریان کرایە سەر لە تاریخی ئیسلامیمانە ئەڵێ هەر ڕوایەتێک ئەڵێ 28 ڕوایەتێک ئەڵێ 38 کەس کوژراوە ئەم هەڵایەکە لەسەر نراوەتەوە ئاگادار نە 700 و مامۆستا تۆ لێرە خۆت ڕاست ناکەی لە قسەکەت ئەگەر ئەگەر خوێن بێتەوە چاکم ئاگادارە بەنی قوڕەیزە لە مبارک فوری لە الرحیق المختومە بیهێنە خۆزگە ئێستا یەکێک بۆ ئەدۆزینەوە الرحیق المختومە ئەڵێ ئەسڵەن مەدینە خوێنی پیا ڕیشت وەکو جۆگەلە. ئاخر وەهانی برا بەڕێزەکەم. من باسی تاریخەکەم. ئەو تاریخە وەهانی عەرز دەکەم. من پێت دەڵێم کاکە پێت دەڵێم 28 تا 38 کەس کوژرا. یەکێ ئەڵێ 28 مامۆستا. ئەو بۆ دوای هەڵەگرین. تەحەدای ئەو قسەیە دەکەم. باشە ان شاء الله دوای قسەی لێ. دوای خۆم بینەر نایبینێ فایدەی. باشە ئەو تەحەداکردنێکە لە بوخاریە. مامۆستا گیان لە بوخاری موسلیم ئەڵێ 700 تا 900. ئیجازە فەرموو بینەرانی خۆشەویست. من ئیمام خەتیبی مزگەوتی سەیوان یەکەم لەناو شاری سلێمانیە کێ ئەیەوێت ئەو مێژووی پیشانێن با دوایی وا نەزانێت پیاوە وەزانێت ئیجازە فەرموو پرسیارەکەت با لە یادمان نەچێ کاکە. پرسیارەکە ئەوەیە مامۆستا ئیسلام باشە ئیسلام لە داعشا کورت کەینەوە یاخود ئەوەڵێ هەڵەیە. باشە بۆ هەڵەیە؟ هەڵەیە لە ئیسلام ئیسلام داعشەکە چونکە ئەگەر ئیسلام بریتی بێ یانی هەموو غەزەوات محاکاتی مێژووی ئیسلامە. هەموو غەزەوات. ئەبوبەکری بەغدادی خۆی لێ بووە بە ئەبوبەکری سدیق. من لەسەر مینبەرا قسەم کردووە لەبارەی ئەبوبەکری بەغدادی یەکەم گوتم نە ناوی ئەبوبەکرە نە بەغدادیە ناوی ئیبراهیمی کوڕی عەوادی کوڕی ئیبراهیمی بەدری حسەینی سامەڕائیە تێگەشتیت ئەسڵەن لە ناوەکەیا هەر وا نییە. ئێ باشە محاکاتی ئەکاتەوە ئاخر منیش ئەوە. ئەڵێ تەقلیدی ئەبوبەکری سدیق ئەکاتەوە. قەی ناکا ئەوە تەقلید دەکا و ئازادە بۆ خۆی هەر کەسێ چۆن ئەکا کەیفی خۆیەتی لەوانەیە مەسەلەن ئەو پیاوە بەڕێزەش تەقلیدی کەسێکی بکاتەوە من لەوانەیە تەقلید کەس بە تەقلید لە ڕەفتارمانە مادام لە دینا نەبێ ئەو عەلاقە بێ شتێکی بە تەقلید لە ڕەفتارە یان لە دینایە ئەو لە تەقلیدە؟ هەموو شتێکە چون ئەو خۆی لێ بۆ بۆ یانی چی باش. ئەسڵەن شێوازی قسەی ئەسڵەن دینی ئێستا بڕۆ هەموو نصوصەکانە برام، بخوێنێتەوە ئێمە ئەڵێ ئێمە ئێمە ئاگامان لە ئەبێ ئێمە ئەڵێ چی، ئاگا ئەڵێ چی؟ ڕاوەستە، ئەڵێ ئەخر ئەم مامۆستا. پیاوە بەڕێز ئاگای لە مامۆستا تاریخی گیان. ئاگای لە یەکەمین خوتبەی بە خەلیفە بوونی ئەبوبەکری سدیق نییە کە کاتێکە لە سەقیفە بەنی ساعدەیە لە ڕۆژی وەفاتی پێغەمبەری خوای چۆن صلی ئەزانی ئاگام لێ نییە نا، مامۆستا؟ ئەخر تۆ زانی چۆن ئەزانی خوتبەکەی ئاگام لێ ئەبوبەکری بەغدادی ئاگا لێ بوو لە يا أيها الناس إني وليت عليكم ولست بخيركم فإن ئەخر ئەبوبەکری بەغدادی وا ناڵێ با عینە قسەی کرد. ناڵێ ئەگەر إن اعوججت فقوموني عینە قسەی کرد مامۆستا. على كل ئەوە شتێکی کەیە. ئەڵێ لە دین و لە ناوەڕۆکە ئەبوبەکری ئەخر تۆ بەغدادی ئەزانی جیاواز نییە لە مامۆستا- ئەبوبەکری سدیق. مامۆستا لە سۆران ئەوەڵ- سێوکانی. لە ئەوەڵ پێناسی نا خۆم- ئەو گوتی ئاخر ئاگادار بە لە ناوەڕۆکە مەقسەدی ئەوە نییە کە ئەبوبەکری بەغدادی وەکو جینایەتکارێ بشوێنە بە ئەو ئەو پاکانەی بۆ ئەکەمەوە وای گوت. مامۆستا من ئاگادار لە بە ئەوەڵ دوای پێناسی خۆم ئیتیهامی هەیە بۆ نەکەینەوە. کردی بۆی نەڵێ ئاگادار نییە لە فڵان و فیسار. بەڵێ. خوا عەلیمە لە تۆ ئەو ئاگادارتر شوباندنە نییە، چییە؟ ئەو کەمتر ئاگادار شوباندنە- نییە. شکر بەخوا. باش، دەی زۆر چاک. نا. ئەو شوباندنە چی بوو لە بەینی ئەبوبەکر و گوتی ڕوونی وتم کردەوە. وتم محاکاتێک. باشە، نا، زۆر چاکە. وەکو محاکات باشە، باسی کردەوە، ئاگادار باشە بوو. مامۆستا. با ئیتیهامی نەکەین. تاریخی ئیسلام تاریخێکی خوێناوی بووە بێجگە لە ئەبوبەکری سدیق خوا لێی ڕازی بێ هەر سێ خەلیفەکەی تر کە هەر سێ خەلیفەکە بە هەموو پێوەرێک ئەبنەوە عەشرە موبەشەرەن ئەسحابی پێغەمبەر بوون کەسانی نزیک بوون لە پێغەمبەرەوە هەر سێکیان کوژراون تەنانەت عوسمانی کوڕی عەفان کە سێیەم خەلیفەیە بە دەستی شۆڕشگێڕەکانی ئیسلام کە دەوترێ کوژراوە شمالی تەنانەت ئەفریقا باشە هاتن، بەڵێ. مەسعودی دەڵێ لە دوای کوشتنی عوسمان سەروەتەکەی 150 هەزار دینار و 1000 درهەم و دنیایەک سەروەت بووە. من پرسیارەکەم ئەوەیە بەڵێ. کەواتە ئەم مێژووە لە دوای وەفاتی پێغەمبەرەوە مێژووی ململانێ و مێژووی خوێناوی بووە. ئاگادار بە کاکە گیان نەخێر باش. مەسعودی ئاگادار بە کەسێکی ئەهلی سوننە نەبوو تاوەکو تاریخ بۆم بنووسێتەوە و کەسێکی منحەریف بووە تائیفەیەکی غەیری ئەهلی سوننە بووە ئەمە یەک پاشانیش تۆ ئەبێ ئاگاداری ئاخر کۆمەڵ بەس مەسعودی نییە مامۆستا. عەرز کەم ئەو ابن کەثیر ئەو و سەر و سامانەی کە قورطوبی. باس ئەو سەر و سامانەی کە باسەکە. ابن کەثیر و قورطوبی و طب نا عوسمان خۆی دەوڵەمەند بوو پێویست ناکەوە دەوڵەمەندی کەم شتێ ئەو علاقەی بۆ نییە کە ئەو پاکانەی بۆ ماوە. پاشان گوێ لێ بن نا ئەو قسەمان لەسەر سنوقەتی کە باش. کە کردیان و خۆی پاش تا- شەهید بوونی. خۆی تاجر بوو. بەدەر لەوە تاجر بوو، قسەمان لەسەر وان نییە. پێش لەوەی وەفات بکات یعنی هەموو سەر و سامانەکەش لە پێناوی دینی خوای پەروەردگار پێشکەش کردبوو لەبەرئەوەی کە مەسعودی ئەو شتەکە ئەو قسەی ڕەت دەکەم 100%. بەڵام هەمێ. سەواری بەڵام ئیسلام سەو ئەوەی بەڵام کە پێیان وتە شۆڕشگێڕەکانی ئیسلام بە حوکمی ئەوە یان کە ئەهلی خۆی نزیکەکانی خۆی ئەقربای خۆی لە دەسەڵاتایە. ڕەدی دانەوە. باشە. عوسمانی کوڕ عەفان لە خوتبەکەیا کە هاتە سەر مینبەری پێغەمبەری خوای صلی اللە علیه و سلم لە شاری مەدینەیە کۆمەڵە کەس باسەکە ئەڵێ مەسەلەن فڵانی بەنی ئومەیەتان کرد بە هین. باشە. کاکە ئەوە لە سەردەمی پێغەمبەر صلی اللە علیه و سلم هەر وا بووە. ئەوە پرسیارەکە ئەوەیە ڕەدانراوەتەوە. مامۆستا یانی مێژووی ئیسلام مێژوویەک نەبووە مێژوویەکی خوێناوی نەبێت. نا ئاخر ئاگادار بە تۆ خەڵکە ئەسیلەکان و کیباری سەحابە لەگە خەڵکانێکە کە لەلایەنی خەڵکانێکی غەیرە دینەوە دنە دراون و تحریک کراون و چۆن ئێستا ئەمڕۆکە داعشەکان و سەرانی داعش لەلایەنی غەیرە دینەکانەوە دنە ئەدرێن. چۆن؟ ئێستا پێ دەڵێم وەکو ئیعترافاتی کەواتە لەوەتی ئیسلام مهرج بوو بۆ خەڵک. نا نا ئیسلام نا ئیسلام نا. تۆ مسلمانەکان یانی مسلمانەکان ئەسحابەش یانی کاریکاتۆرێک بوون خەڵک جوڵان. نەخێر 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 سەحابە نەبوون ئەوان ئاگادار بە. سەحابەیە بە تەحەداوە بە تەحەداوە گوێ لێ بێ کێ؟ زوبەیری کوڕ عەوام چییە؟ زوبەیری کوڕ عەوام سەحابەی پێغەمبەر چییە؟ کێ؟ تەڵحەی کوڕی عوبەیدوڵڵا چییە؟ تەڵحەی کوڕی عوبەیدوڵڵا عەماری کوڕی یاسر چییە؟ لە قەتلی عوسمانە نین ئاگادار بە. فەرقی چییە؟ لە فیتنە نا فەرقە کاکە تۆ شتەکان تێکەڵ مەکە کاکە با خەڵک ئێستا بینەر تەماشامان نەکا شتەکان تێکەڵ مەکە. عوبەیدوڵڵا عەلی کوڕی ئەبو تاڵب ئاگای لە کوشتنی عوسمانە و ناجوڵم. بەڵێ بەڵێ جوڵا بۆیشی و حەسەنی کوڕی حەسەنی کوڕی و حوسێنی خۆی و حوسێنی کوڕی و کۆمەڵە کەسیشی ناوە لە تاریخی ئیسلامی نەوت نادراوە کە عەلی ئەساس با بڕۆن حیمایە لە عوسمانی کوڕی عەفان بکەن. عوسمانی کوڕی عەفان ئەڵێ من نامەوێ بە بۆنەی منەوە خوێنی موسڵمان بڕژێ. بە تەحەداوە ئەوەی کە لەو فیتنەیە لە فیتنەی کوشتنی عوسمانی کوڕی عەفانە بە تەحەداوە بە تەحەداوە یەک تاریخە بێت دەستی هەر کەسێک ماچەکەم کە بۆ مێنە پێشەوە بڵێ سەحابەیەکی تیا بوو لە کوشتنی عوسمان. محەممەدی کوڕی ئەبوبەکر چییە؟ محەممەدی کوڕی ئەبوبەکر تیای نەبوو تیای بوو سەحابە نی ئاگادار کوڕی ئەبوبەکر صدیق تابعین ئاخە تۆ فەرق لە بەینی سەحابە و تابعین بکە تۆ من علوم شەرعی بکەنەوە. سەحابە ئەوەیە کە پێغەمبەری خوای عەلەیهی وسەلەم بینی بێت ئیمانی پێ نەبێت و بەو ئیمانەوە پێغەمبەر صلی الله علیه و وەفاتی کردبێت و یان ئەو بۆ مردبێ. محەممەدی کوڕی ئەبوبەکر سەحابی نییە و ئاگادار بە تەبەنیشە کوڕی ئەبو ئەسلی نەبوو ئاگادار بە. کەواتە داعشەکان ئەوەی کە مامۆستا سۆران دیڵێ بۆی ڕوون نەکردینەوە. یەک دەقە تخوا. محەممەد کوڕی ئەبوبەکری صدیقە بەس عەلی کوڕی ئەبی تالیب تەبەنی کردووە کە دوای وەفاتی ئەبوبەکر. عەزەکەی من عەزەکەی من کەواتە ئەم تاریخە بگەڕێنەوە ئەم تاریخە مامۆستا گیان. محەممەدی کوڕی ئەبوبەکری صدیق کوڕی ئەسلی ئەبوبەکری صدیق نییە. باشە ئەم تاریخە پرسیارەکە ئەوەیە. ئەوە جوان دووارە مراجعەی کەیتەوە. مامۆستا ئەڵێ داعشەکان وەک ئەسحابەکان وابوون بەس بۆی ڕوون نەکردمەوە لێی وەرەگرم. لە چیا؟ ئەم ئەم جوملەیە ئەم جوملەیە وەرەگرم لێی لە چیا؟ لەو ئیقتساباتەکەوە بڵێ ئەوە خراپە کە چونکە خوای پەروەردگار لە قورئان وەسفی سەحابە باشە لە چیا لە چیا داعش و ئەسحابەکان؟ تۆ قسەکەی من بخوێنەوە جارێک. باشە تۆ دەڵێی داعشیەکان وەکو ئەسحابەکان ئاخر ئەگەر خۆیان وەسفی بۆ کرد. دین ئەو بەغض ئەڵێ ئەو کردووە. ئەڵێ ئەو ئەڵێ من ئینسانێکی متدەین ئیجازە بە ئەو ئەڵێ من کوڕی ئینسانێکی متدەینم داعشیەکان بشوبێنە بە سەحابەکان سەحابەکان زۆر ئەو باشە. ئیقتساباتەی کە مەسەلەن ژنە یەزیدی ئەبات و کۆمەڵە شتی ترەکەن و کۆمەڵە شتیان لە بارو باسەکەن سەحابە ئەوانەی نەبوو ئەگەر وابێ زۆر باشە. زۆر باشە. دینی پێ ئەبێ ئاگادار بێ. کە مامۆستا جان تۆ وەختی تەکفیر من مەمنونی کەس نیم تەکفیر مەکە باسی تۆ ناکەم باسی خەڵکی تریش دەکەم من بیخوێنەرەوە جارێکی تر. تۆ دەڵێی داعشەکان یا ئەو هەڵەیە خوێنەوە زۆر باشە نا نا ئەڵێی داعش بۆ سە مامۆستا کاکە جان ئەڵێم وەکو ئەسحابە شەڕەکەن و لە پێناوی دینا خۆیان بەخت دەکەن. لە پێناو دینە ئەمە قسەکەیەتی داعشەکان دەیانەوە وەک ئەسحابەکان خۆیان بۆ ئیسلام بەخت و لە پێناو دینە بەڵام وەڵامی ئەم پرسیارانە و ئەم مناقەشەیە پاش وچانێکی کورت و دێینەوە لاتان. دووبارە سڵاوتان لێبێ مامۆستا سۆران بەر لە وچانەکە ئەو پرسیارم لە تۆ کرد تۆ دەڵێی داعشەکان وەکو ئەسحابەکان خۆیان بۆ ئیسلام بەخت دەکەن ئەوەی داعش دەیکا لە ئێستایە مەسەلەی کەنیزە و غەنیمە و جیهاد و سەربڕین بە تایبەتی لە مەسەلەی ئافرەتە کە دەیبەن تۆ دەڵێی ئەمانە ئیغتیسابی ئافرەتیان نەکردووە بەڵکو وەکو کەنیزە بەکاری دێنن ئەوم بۆ شیکەیتەوە. خۆی هەر لە فیقهی ئیسلامیەوە لە ئیسلامە لە قورئان و سوننە و لە فیقهی عولەماشە هەتا ئێستاش کەس ناتوانێت مەسەلەی کەنیزەک حەرام بکە مامۆستا با پێم بڵێ ئێستا حەرامە مەسەلەن ئێمە ئەچین لە ڕووسی واز لە هین بێنە لە داعش ئێمە ئەچین لە ئەفغانستان لەگەڵ ڕووسەکانە شەڕەکەین و کچە ڕووسیە گرین ئەوانە وەکو کەنیزەک ئەتوانین معامەلەیان لەگەڵ بکەین یان نە مامۆستا؟ ئێستا بە ئەمە جوانە مامۆستا مستەفای زەڵمی لەو بارەوە کتێبێکی جوانی نووسیوە قسەی طبعا ئاگادار بن وجودی ئایاتێک کە باسی کەنیزە بکات لە قورئان مامۆستا بە ئاو ناتوانم. ئیجازە فەرموو درێژ ئیجازە مەکەرە. فەرموو نا ئاخر ئاو ناو بە ناکەم چونکە ئەوە تەوزیح بە بینەر ئەیبینە کاکە گیان وجودی کەنیزە وجودی کەنیزە و باس و خواسی کەنیزە لە ناو ئایەت و حەدیثا هەیە بەڵێ بەڵام ئێستا هەیە یان بەڵام حوکمەکەی نەسخ بۆتەوە ئیسلام پێی خۆش نە کەنیزە بمێنێت. مامۆستا ئێستا هەیە یان نا؟ خەڵک هەیە بەکاری نێ بەڵێ. ئەتوانی ئێستا بیکەی یان نا؟ من نایکەم ئەتوانی قەناعەتم پێی تەحریمی نییە. ئەتوانی تەحریمی کەیت؟ نەخێر تەحریمی ناکەم. تحریم کەواتە داعش چیان کردووە؟ ڕاوەستە کاکە. یەعنی ئەوەی کە بەرامبەر یەزیدیەکان کردویانە ئافرەتیان بردووە بەڵێ بەڵێ ئەمە حەڵاڵە من ئەمە ئەمە لە ئەوە- تاریخی ئیسلاما هەیە با- ئەتەوێ من ڕەدی ئایەتی قورئانی خوای تەعالا بم کاکە. با- ئەڵێم ئیسلام گوێ لێ بێ. ئەسڵەن بە وجودی پرسیارەکە بۆ پێغەمبەری منە. باشە، ئەسڵەن زۆر بە چاکە. وجودی بە دنیا هاتنی پێغەمبەری خوای صلی الله علیه و سلم بە محمد نەک رسول الله صلی الله علیه و سلم بە مجرد ئەوەی کە کۆرپەیەک لە دایک بوو لە ئامینەی کچی وەهەب کە برازای ئەبو لەهەب بوو ئەبو لەهەب لە خۆشیان کەنیزەیەکی ئازاد بەڵام کرد. یانی مامۆستا ئەمە ئەوپەڕی سۆران بەشارەتە. بە مامۆستا سۆران دەڵێ پێغەمبەر دروودی خوای لەسەر بێ خۆشی کەنیزەی هەبووە. بە هەڵا چووە کەنیزە. مامۆستا سۆران. وایە ئەگەر مامۆستا؟ بەم هەڵەی بۆ ڕاست کەمەوە. ڕاست. مامۆستا عەیبە ماڵێ هەڵا. من تەحەدا دەکەم. تەحەداکە ئاخر هەڵەیە. خێزانەکانی پێغەمبەر بێنە ناوی ماریە قبطی تیا بوو من ئەڵێم نەک ماریە قبطی من بۆ دەرم سەفیەی کچی حویەی. نا نا باسی ماریە قبطی دەکەم. حەزێکم حەزێکم ماری قبطی ماری قبطی لە میسرەوە لە میسرەوە بە دیاری بۆی نێردرا نەک گرتبێتی. زانا مەزانە خەڵک بەنازانە. حەزەکەی من نەخێر مەسەلە زانا مەزانی. لە تۆ زاناتر ئاخر باشە زانتر نییە. ئاخر باشە نا ما مناقەشە زانا. چەواشەکردن نییە من تەحەدا دەکەم. چەواشەکارییە. ماری قبطی وەکو خێزانی پێغەمبەر بۆ بێنە ئەڵێم ڕاستەکەی. ماری قبطی دا ئاخر گوێ لێ بێ کاکە ماری قبطی لە شەڕا نەگیراوە پیاوێک ئەم دیارە بۆ تۆ. کەنیزەک باشە کاکە دیارەکە هەیە بمانیتێ. ئەو نیەتی ئەو نیەتی کاکە ئاخر فاقد الشيء لا يعطيه. باشە ئەچم لە داعشی وەرەگرم. لە داعشەکانی وەرەگرم. بڕۆ لە داعش نەخێ ئەوە ئاخر ڕاستە ئەگەر بگەڕێن بۆ جذوری ئەو ئەو ئەسڵی ئەو کارێک کە داعش کردی ئایا کارەکەی داعش دروستە کە کوردی بە کەنیزە تاوەکو کاکە با بێنە سەر قسەکەی خۆمان. ڕاستە گوێ لێ بگرە. باشە کە خوان لێ نەبێ. کاک زۆر باشە یعنی ئەوەی داعشێک کە تەعبیرە لەو مێژووی ئیسلام کە کەنیزە نا ئاخر با دوو شت تێکەڵ نەکا باشە چی تێکەڵ نەکا بە ڕوخسەر باش تێکەڵ نەکا کاکە ماریەی قیبطی ئافرەتێک نەبوو کە لە غەزەوات و شەڕا گیراوێ بە دەستی پێغەمبەر صلی اللە علیه و سلم. ناوی کەنیزەکەیان نا. عەرز کەم پیاوێک بە دیاری ناردی بۆ پێغەمبەری خوای صلی اللە علیه و سلم. پاشان ئافرەت بە مجەڕەدی ئەوەی کە شووی کرد بە پیاوەکەی لە کەنیزەیەتی ئەکەوێت پێغەمبەری خوا علیه السلام مناڵێکی ماری قبطی مناڵێکی بە ناوی ئیبراهیم بەڵێ بە ناوی ئیبراهیم بوو لە کەنیزە بوو بە ئوم الولد کە بوو بە ئوم الولد لە کەنیزەیەتی شۆرێتە تەواو بوو. باشە باشە تەواو باشە تەواو ئەوە ڕوون بوو. بەس نقطە سەیدە فەرموو. ئەوە خۆ جەنابیشت باشە زانی. نەخێر من ئێستاش تەحەدات دەکەم ماری قبطی وەکو خێزانی پێغەمبەر بۆ بێنە یعنی کەنیزەکی بووە بەڵێ. باشە ئەمە تێپەڕین باش. پرسیارەکە بۆ باش. دەکەیت و فقهی ئیسلامی زۆر من مامۆستا ئەڵێم بۆم بێنە. بوو بە ئوم الولد کە بوو بە ئوم حوکمی ئوم الولد. وەکو فقه تۆ ئەڵێم علمی شەرعی باش. خوێندووە برام. باش. تۆ علمی شەرعی کە خوێندووە ئەبێ ئاگا لە مامۆستا. یعنی هەر کاتێک کە کەنیزەیەک حتی ئەو کەنیزانەی کە لە سەردەمی کۆنیشا گیراون لە شەڕا گیراون ئەگەر بهاتبا و پاش ئەوەی کە بوو بە خێزانی ئەو پیاوە چووە لایەوە و تەسەڕوفی کرد بوو بە دایکی منداڵی پێ و مەلەلە ئیتر فرۆشی نایەت کەنیزە نایەت مامۆستا جان، لە ئەوروپاشا خەڵک هەیە بەڕوخسەر لە ئەوروپاشا خەڵک هەیە خێزان خێزان دروست ناکا یعنی عەقدی زەواج ناکا مناڵیشی لێی هەیە یعنی وەش حەڵاڵە؟ نا بۆ علاقەی بە دیانەتی ئەوروپا و زۆر چاکە باش من لەوە نازانم. بووە بە ئوم الولد ئەویش یان ئوم البنین. جا من دەکەم چی بەسەر زۆر باشە. من باس لە شەریعەتی باشە، ئیسلامی زۆر نەک شەریعەتی زۆر باشە. ئەوروپایی. مامۆستا سۆران مەجال بۆ تۆ واسیحە یەک پرسیار هەیە تۆ بۆچی ئەم مێژووە ڕوون ناکەیتەوە یعنی بۆ بە دیوێکی تر ئامانێنی تۆ بە دیوێکی تر ئامێنی بەڕاستی پێم بڵێ بەڕاستی پێم بڵێ داعش یەکسانە بە ئیسلام یاخود داعش لە دەرەوەی دینە ئەوەی داعش ئەیکا داعش مەفهومەکەی ڕاست کە مەفهومەکەیش باس کە چونکە لە دەرەوەی دین ئەبێ بە کوفر باشە زۆر چاک پێڵە ئایا کافر یا موسڵمان ئەوە بڵێ. نازانم تۆ پرسیارەکەی ترە لە پرسیارەکە ئەوەیە مامۆستا جان. داعش یەکسانە بە سەلەفیەتی جیهادی. باشە داعش سەلەفیەتی داعش جیهادی یەکسانە زۆر بە باشە سەلەفیەتی جیهادی. تۆ ئەڵێی داعش پێش وچانەکە ئەو پرسیارە بوو مامۆستا گیان بە ڕوخسەت. بەڵێ با من پرسیارە یاڵا بکەم. دێ فەرموو. مامۆستا گیان پرسیارەکە ئەوەیە ئەوەی داعش ئەیکا تۆ وتت بەشێکە لە مێژووی ئیسلام محاکاتی ئەو مێژووەکە و خۆیان لێ بوو ئەبوبەکری بەغدادی خۆی لێ بووە بە ئەبوبەکری سێ نمونەکەی ڕۆمانەکە دێناوە مەسیح دووبارە لە خاچ دەدرێت. بالمناسبە شیعەش هەموو ساڵە لە چلەی حوسێنە تەقلیدی حوسێن و کوشتنی حوسێن و ئەوانە زۆر باشە، ئەکەنەوە. ئەوە- باشە، ئەوە- ئەوە- ئێستا باشە. لە عێراق هەیە. باشە ئەوە خۆیان بە گوناهبار و تاوانبار ئەزانن بەرامبەری. باشە پرسیارەکە ئەوەیە مامۆستا ئەمەی داعش ئەیکا لە ئێستایا لە مەسەلەی غەنیمە و مەسەلەی جیاد و مەسەلەی کەنیزەک ئەمانەمان ڕوون کردەوە پرسیارەکە ئەوەیە بۆ داعش دەڵێی وەکو ئەسحابەکان وابوون؟ ئەڵێم وەکو ئەسحاب خۆیان بۆ ئیسلام بەکوشتێن نەموت وەکو ئەسحابەوە. یعنی چۆن؟ یعنی ئەو شەڕی مەزمومە تۆ لێ پرسە ئەو کارە بزان مەزمومە سەحابەکە وای کردووە نە نە وەکو لێ پرسە ئەو کارەی سەحابە مەزمومە کە زۆر چاکە مامۆستا گیان ماوەی تۆ ما فەرموو. بەڵێ. کاکی من ئەسحابە خۆیان کوشتووە بە کوشتداوە ئازایەتیە. ئێستا ئەمانیش ئازایەتی ئەکەن من لە داعشەکانم بیستوە یانی لە خوێندنەوەی فەیسبوکە ئەڵێن بەلای ئێمەوە گەڕانەوە لە شەڕا حەرامە یا ئەکوژرێن یا سەرەکەوێن. کەبائیرە ئەوە خۆی بۆ من و تۆش هەر کەبائیرە. کەواتە لە تەدەین تەوەلی یوم زحف ئەوە یەکێکە لە ئەقوال کەبائیرە. ئایەتەکەش بۆ بخوێنمەوە لە سورەتی تەوبە ئایەتی 42. بەڵێ. يا أيها الذين آمنوا إذا لقيتم الذين كفروا زحفا فلا تولوهم الأدبار ومن يوليهم دبره يومئذ إلا متحرفا لقتال أو متحيزا إلى فئة فقد باء بغضب. باشە کاکی من من ئەوە نەموتووە داعش زۆر متدینن و مسلمانن و نەک زۆریش متدین ئەوە متدین ئەسڵەن دنیان لە بەرچاو کەوتووە بەوەشە کە زۆربەی قادەکانیان نەکوشتن ئەمە معنای ئەوە نییە کە من تەئیدیان نەکەم خۆ دەزانی بەڵام ئەوان بە نسبەت خۆیانەوە دیفاع لە دینەکەن و خۆشیان بە مسلمان ئەزان. ئالێرە خاڵی هاوبەشمە لەگەڵیا ئاگادار بە. ئەنجا ئەنجا خاڵ هاوبەشەکە و چییە؟ ئەو کە ئەڵێ متدین مسلمان. ئەنجا ئەم خۆ ئەم شەڕە قەناعەت وایە کە کەبایریان هەیە. ئەم شەڕەیان وەکو فتوحاتەکەن. ئەمان وازان فەتحەکەن ئەوان کە هاتوون مەسەن کەنیزەکە گرن کە هاتوون بۆ شنگال بۆچی لە شنگالە کەنیزەکیان گرتو ئەزان یەک مەسیحیان نەکردو بە کەنیزەک حەزەکەم بزانی یەک داعش اغتصاب بکە ملی لێیەکەنەوە ڕەجمی زینایەکەن ئەوەش بزانە داعش یەک مەسیحیان خراپ نەکردو وەکو اغتصاب نەخێر بەڵکو کەنیزەکەکان چێن؟ یەزیدیەکان کە بە کافریان دەزان کاتێک کە ئەمان کافرن ئەوان هێن ئێرە ئەگرن ئەیانبەن بە کەنیزەک. ئەمڕۆ لە جەریدەی گاردیانە بڵاویشم کردەوە کچە کچە یەزیدیەکیان فرۆشتووە بە 12 دۆلار، فرۆشتویانە بە 12 دۆلار، یعنی 15,000 دیناری طبع. بەڵێ. کەمتریش لە 15,000 دینار. کەواتە ئەمان چیەکەن؟ هێن ئەمە وەکو شەرعەکەن کە ئێستاش مامۆستا ناتوانێت بڵێ شتێکی حەرامیان کردووە وەکو شەرع. لە شەرع ئەمە هەیە، ئەمە ئەوان تەنزیلیان کردوتە سەر واقع. تۆ توانی بڵێ کارێکی حەرامیان کردووە؟ من حەقم بەسەر حەرام و حەڵاڵەوە نییە. مامۆستا ئەوەی داعش دەیکا، کەواتە داعش لەناو مێژوودایە و پشت بە مەحاکاتی مێژووە بەسێ، بەڵام پشت بەستن بە دەق. بە هەموو دەقەکە. باشە، تۆ یەکێکی بە بێ دەق زۆر باشە. لە مەوزوعی سەرپەڕاندنەکەیە سورەتی محەممەد ئایەتی ژمارە 4 دەڵێت فإذا لقيتم الذين كفروا فاضربوا الرقاب حتى إذا أثخنتموهم هم فشدوا الوثاق. فشدوا الوثاق. فشدوا الوثاق. باشە ببوون لە ئاساییە. بە خێرا خوێندنەوەی پرسیارەکە ئەوەی مامۆستا ئەمەی داعشەکەن، کەواتە پشتبەستن بەم ئایەتە لە پەڵا لە پەنا مێژوو، باشە لە پەنا ئەو مێژووی کە هەیە، کەواتە هەردووکیان دەمج بوون بۆ داعشیان دروست کردووە. بەڵێ طبعا. زۆر چاک. طبعا. مێژوو لەگەڵ دەق. دەق، دەق، بە یعنی نە داعش دابراوە لە دەق، نە دابرایشە لە خوێندنەوەی ئەو بۆ دەق، خوێندنەوەی سەلەفیەتی جیهادی، خوێندنەوەی قاعدە، خوێندنەوەی ئەبوو محەممەدی مەقدسی، خوێندنەوەی بزوتنەوەی ئیسلامی لە ساڵانی کۆنە، باسی ئێستایان ناکەم، بەڵام گۆڕانکاریان بەسەر هاتووە، خوێندنەوەی هەموو حرەکاتی جیهادی هەمان ئەو خوێندنەوەی کە داعشێتی، بەڵام ئەوان ئەو دەسەڵاتیان نەبووە. ئەوان ئەو دەسەڵاتێکی ئایینی لە بەدەست دایە کە خۆی بە کەسێک دانێ سەلەفی جیهادیە. بەڵێ، بزوتنەوەی ئیسلامی پێشوو لەگەڵ داعش نابێ مقارنە کرد، چونکە بزوتنەوەی ئیسلامی بەد مقارنە ناکەم مامۆستا، باسی خوێندنەوە تم تمثیل بان ژەیتەوە. مامۆستا ڕوخسەتم بە. ئێمە لە وتم مێژوو خوێندنەوەی، وتم خوێندنەوەی ئەوان بۆ دین خوێندنەوەیەکی سەلەفی جیهادیە. پرسیارەکە مامۆستا داعش، گیان. قاعدە، هەموو حرکاتی جیهادی سەلەفی یەک خوێندنەوەیان هەیە، ئیتر بۆ داعش تاوانبارەکە زۆر باشە مامۆستا گیان، پرسیارەکە ئەوەیە من ئەو پرسیارم کرد مەسەر ئێوە ئەوەنەی ئێمە چێ؟ ئێوەی مامۆستایانی ئایینی، باش. بە تایبەتی ئەو مامۆستای ئایینیانەی کە ئێستا ئەوەندەی شانازی بە کەسی وەکو محەمەی کوڕی عەبدولوەهاب و ئیبن تەیمیە دەکەین کە ئیبن تەیمیە لەسەر قسەی مامۆستا سۆران زۆرترین وشەی قەتل لای ئیبن تەیمیە 2100 و قسوور کەلیمەی قەتلی بەکارهێناوە ئیبن تەیمیە. ئەوەنە شانازی بە کەسی 169 محەمەد عەبدەوە ناکەن کە تەسیریە بۆ لەسەر قاسم ئەمین و ئازادکردنی ئافرەتی نووسیوە، ئەوەنە شانازی بە شێ محەمەی خاڵی کوردەوە ناکەن، ئەوەنە شانازی بە مەلای گەورەی کۆیۆ ناکەن. پرسیارەکە ئەوەیە ئێوە مەسەلەن پەیوەندی خۆ من لە پێشا باشە، پرسیارەکە ئەوەیە بەس محەمەی مەلا. کوڕی عەبدولوەهابتان لا گرنگترە لە ئیبن ڕوشد، محەمەی کوڕی عەبدولوەهابتان لا گرنگترە لە طبعا. محەمەد عەبدە. ئیبن ڕوشد کافرە. بەلای سەلەفیەکان ئیبن ڕوشد کافرە. حاشا. بۆ بەڵام محەمەی عەبدولوەهابیان پێ مجتەهیدێکی گەورەیە؟ لەوەرەوەی ئەوان لەسەر ئەو نازانم کام وەڵا مەسەلە. دقیق نا، دقیق شت نامکە ئیبن ڕوشدیان بە کافر داناوێ. بەس کاک محەمەد. هەزارانە بۆ بن. تهافت الفلاسفة محمد غزالي، ئیمام غەزالی چییە؟ ابن رشدی ئەندەلوسی ئەڵێ إيه ئەحمەد. طبعا. ابن رشدی خاوەنی کتێبی بداية المجتهد ونهاية المقتصد هو فيلسوف مامۆستا. عەمر دێش بێخوا فەقیه بووە کە خاوەنی ئەو باشە، کتێبەیە. فەقیهە. چوار مجلدە عەمر دێش بێخوا. فەقیهە. فەقیهێکی ڕوخسەت بە. فەقیهە، قاضیە، فەیلەسوفە. ئیبن ڕشدی ئەندەلوسی هەموو کتێبەکانیان سووتان، شاربەدەریان کرد، مەنعیشیان کرد لەوەی کە بچێتەوە ئەندەلوس جارێکی تر. ئیجازە بە کاکە گیان، معجەبوونی ئیسلامی سیاسی یا بڵێن معجەبوونی سەلەفی جیهادی بە ئیبن تەیمیە بۆچی؟ ئەمە پرسیارەکەی بەڕێزە لە چاو، باش. مەسەلەن، کەسێکی ئەسابی وەکو ئەفغانی محەمەد چیناوە؟ عەبدە یان جەمال دێن غانی و محەمەد ئەسڵەن بە ماسۆنی و بە ماسۆنی و عەمیل غەرب دێ. ڕاوەستە بۆچی کاکە. بە عەمیل غەرب؟ لەبەر ئەوەی ئەوان، کە ئەوان. تەقلیدی دینی کردووە؟ باشە، زۆر. لەسەر کاکە ئەساسی گیان. سەلەفی نەیکردووە. کاکە گیان. مقارنەی ئیبن تەیمیە لەگەڵ محەمەدی کوڕ عەبدولوەهابان ناکرێ بێت. بۆچی؟ چونکە محەمەدی کوڕ عەبدولوەهاب کاتی خۆی خاوەنی حەرەکەیەک بووە کە لە بەرامبەری خەڵکانێکی قوبوریە تەجدیدی دینی کردوێتەوە و خەڵکی ناوتو بەسەر ڕاستە هەزارانیشی لێ کوشتون. ئیجازە فەرموو، نا. ئەو ئیخوانەکان بوون، ئەو ئیخوانی ئێستا نا. ئەزانم. ئیخوانەکان. مامۆستا، هەزار و ئیجازە فەرموو، حەوسەد لەگەڵ جەماعەتی ئال 1700 سعودوانەیە. 1793. ئیجازە بە کاکە، با من قسەکەم تەواو بکەم. ئیبن تەیمیە مەذهبی ئیبن تەیمیە و ئەفکاری ئیبن تەیمیە و بۆچوونی ئیبن تەیمیە فراوانترە لە هەمووان. ابن تيمية فقيهة، ابن تيمية مجتهدة، ابن تيمية محدثة، ابن تيمية أصولية، يعني أصولي مثلا أصولي فقهي نكا علماني كان فلان كسي أصولي، من أصولي افتقارك بوا نكا أصولي باشا. يعني فاندامنتاليزم. بلى. أو كبو إصلاحي قال فاندامنتاليزم. جال بلا وكاقي يعني ابن واتي تيمية معجبا بو كسانين كباسي قتل جهادي نا، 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 نك نا. معجبا نخير، بكسي شيخ نخير. محمد عبده كباسي مشروع نخير، تنويري نخير، هو. نخير، كاكا. بودي. محمد عبده كابرايكي مفكريكي إسلامي بو خاوني آراء جواني خويتو، دیارە حتمما هەموو کەسێک هیچ کەسێک معصوم نییە غەیری پێغەمبەران، هەڵەی هەیە و شتی جوانی شێخ قسەمان لەسەر ئەوان نییە کاکە. لەبەرەوە محەممەد عەبدە، جەمالدین ئەفغانی، عەبدوڕەحمان کەواکیبی، ئەم جۆرە کەسانە خەڵکانێکن وەکو لە چاخی خۆیانە لە سەردەمی خۆیانە ژیاون بۆ زیندووکردنەوەی کۆمەڵێ بابەتی فیکری و هزری خۆیان، بەڵام ئیبن تەیمیە کەسێکی واسعتر بووە لە هەر بوارێکا تۆ بتەوێت قسەی لێ بکەیت، چۆن ئەڵێم ئیمامی سیوطی لە هەر بوارێکا قسەی لێ بکەیت تۆ قسەی خۆی هەیە و مەجازی خۆی. پاشان ئیبن تەیمیە موجتەهیدی موتڵەقە، بەڵێ لە سەرەتاوە حەنبەلی مەزهەب بوو، بەڵام دوایی لای دا بوو بە موجتەهیدی موتڵەق، وەکو چۆن ئەڵێ ئیمامی شافعی خاوەنی مەزهەبی خۆی، وەکو چۆن ئەڵێ. باشە بەڵام پرسیارەکە ئەوەیە ئەگەر ئەفکاری محەمەد عەبدە ئەگەر ئەفکاری محەمەد عەبدە تەطبیق بوایە لە ئیسلامە، بەڵام ئەجازە بەرم مامۆستا سۆران کە ئەڵێ وا نازم لە چەند جار باسی قەتلی کردووە لە کتێبەکانیا، دیارە ئەمە ئەو پەڕی شارەزایی و لێهاتووی و بلیمەتی و نووسەرێتی ئەو پیاوە دەرەخات، چونکە ئینسان کە زۆری وت حەتمەن لە کاتی پێویستەکانی خۆیشا ئەو بابەتانە باس ئەکات. کە باسی قەتلی کردووە. قورئانیش باسی قەتلی کردووە، حەدیثیش باسی قەتلی کردووە بە جۆرە جیهادەکەی و بە جۆرە قیساسەکەی. بەڵێ بەڵێ. ئەم نەصەی ئیبن تەیمیەت مەعلوم خوێندووتەوە، ئەڵێ المبتدع یقتل. بەڵام لێ مەکە باش. سەیری کە ئەڵێ ئەگەر نازانم وەڵا ئەوە ئاگام لێ نییە، بەڵام ئەبێ ئینسان لێکدان بە نەس پێ دەڵێم. بەڵێ بەڵێ. ئەڵێم نا، با بە کوردی بۆ ئینکاری ناکەم. ئەڵێ مبتدع ئەکوژرێ ئەگەر لەگەڵ ئەوەشا کە موسڵمان بێ و کافر نییە، ئەگەر حتا لە شوێنێک ئەڵێ ئەگەر مەسەلەن ئەڵڵاهو ئەکبەر دەنگ بەرزکردنەوە بیدعەیە، ئەگەر دەنگی بەرز کردەوە دوو جار ئەڵڵاهو ئەکبەر چ شتێک ئاخر؟ لە کاتی نوێژەکە، لە کاتی هینەکە بڵێن ئیحرامە یا بسم الله کە وەڵاهی نازانم مەسەلەن لێم تێک چوو لێرە. وەڵاهی جاری منیش نازانم. بەهەرحاڵ ئەڵێ ئەوە بیدعەیە. مەسەلەن ئەو نموونە بچووکەیانێتەوە. ئەڵێ ئەگەر یەک دوو جار تەنبیه کرا هەر دەنگی بەرز کردەوە ئەبێ بکوژرێ لەسەر ئەڵڵاهو ئەکبەر یا بسم الله بالضبط نازانم ئێستا. با چونکە وەڵا بریا ڕوون بایە، لا مێشکم، ئێستا مێشکم، نازانم مێشکم. قسەی لەبارە. هەر بسم الله ئەڵڵاهو ئەکبەر هەر کامێکیان قبوڵی کە بەهەرحاڵ. نا، نا، کە بەهەرحاڵ. کەرمە یانی بەهەرحاڵ. ئەمە یەک. دووەم ئەڵێ مبتدع ئەکوژرێ. یعنی بەدەست یەک شخص. ئەگەر جناب چۆن لە مبتدع دێکەش وشەی بدعە ئەڵێ، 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 بەسەر ئەڵێ، شتێکە. حەق، بدعە شتێکی عامە. بەهەرحاڵ ئەڵێ ئەکوژرێ ئەگەر لە دینیش دەرپەڕن، مبتدع لە دین دەرنەچەوە شتێکی اعتیادی. ئەڵێ ئەگەر نەتوانێت دوو جۆر، ئاخە ئاگادار بە، جۆری هەیە. خۆ باسەکە ئەڵێ عامە، مامۆستا گیان. ابتداع لە عقیدەیە. سیارەکە ئەوەیە. من باسی بچووکترین بدعەم بۆ کرد. باش. بسم الله. باش. بسم الله. لەسەر ئەوە ئەکوژرێ. بەڵێ، بەڵێ. ئەنجا عەرز دەکەم. یەکەم جار بیستم بڵێ. ئەشتێک گوتبێتی، بۆی بەڵام بگەڕێرەوە، لێ وەرناگرم، بۆی هەڵەیە. بگەڕێرەوە. نا، ئەڵێم لێ وەرناگرم، هەڵەیە. باشە، تۆ ئەڵێ مجتهید مطلقە. باشە، باشە، مامۆستا، باسی قەتل ئەو قەتلانە ناکەم کە ئیبن تەیمیە بۆت باسەکە. بەڵێ. یعنی مەسەلەن ئەڵێ لەسەر بە ئەو شتە بەسیتانە خەڵک ئەکوژرێ. یعنی هەزاران ئێستا قەتل عالەمی ڕوایەت ئیسلامی ئەوەندەی پێگەکانی لەسەر کەسێکی وەکو ئیبن تەیمیە باشە، ئەوەندە ئیبن لەسەر تەیمیە 1190 بە ساڵ 1190 باشە. زایینی. زۆر باشە. ئێستاش حوکمی ئێمە ئەکا. ئێمە مردووەکان حوکممانەکەن تا ئێستا، زیندوومان نییە، زیندووەکانیشمان مردوون. ئێمە حوکم افتخارە. بەڵێ من محەممەدی زیندوو ئێستاش محەممەدی صلی الله علیه وسلم وەفات کردو 1400 ساڵ لەمە پێش حوکمەکە. مامۆستا ئەمە محەممەد افتخارە. پێغەمبەرە. ئەمە افتخار. ئەو بەکر صدیق حوکمەکە. علیکم بسنتی وسنة الخلفاء الراشدین. ئەوە خۆ ناتوانین بڵێ ئەوە شەریعە. بەڵێ بەشەری غیرە معصوم ئەوەش چییە؟ ئەوەش نەگبەتێکی ئێمەیە. چۆن ئەوە نەگبەتێکی چۆن ئەبو بەکر صدیق کەوی؟ بەڵێ. ئەو گومڕایی ئەسڵ تۆ ڕەدی ئەبو بەکر صدیق بدەیتەوە، چونکە لە بابەتە دینیەکانیە، لەوانەیە کە پێویستن بە نصوصی شەرعی، بە قورئان و حەدیثی مامۆستا، پێغەمبەری خوا. کە بابەتی دینی بێ پێویستن بە ئەمە ئەبو بەکر دەشبێ صدیق ئەخوا. نییە. ڕاوەسە. کاکە محەممەد گیان، ئەم پیاوە ئەڵێ ئەمەش بدبختی على سبب مامۆستا، مفهوم نزوخ رخصتم یە قسەکەم تاوکەم. نا والله فلم أقرأ حديثك تاوكم جات تقصي. لا، آخر قسەی خۆت پێش من خلاص. باشە، باشە. فلم لێ پێغەمبەر باشە، صلی الله ئەوە عليه تاوکە، چونکە ئەوە تێپەڕبوون، وا، وا، ئەوە وا. تێپەڕبوونێکی وا، قورسە. کاکە، پێغەمبەری خوا علیه الصلاة والسلام باشە. فەرمووی علیکم بسنتی وسنة الخلفاء الراشدین ئەو- ئەو- المهدیین ئەو حەدیثە- عضوا عليها. إجازة فرموا. ئەو حەدیثە عضوا چییە؟ عليها. صحيح كاكا، نییە؟ پێی مەبڕە حەدیثەکە. برا نەخێ صحيحة. باشە، قسەی لێ ناکرێ. فلا مەکە. عليكم فلا بسنة مەکە. وسنة الخلفاء الراشدين المهديين عضوا عليها بالنواجذ. بەخێرتان تەقەی زۆر بەش باش. کابرا لەگەر تۆ شوێنە بە باشە، کەسە تێوێ زۆر باشە. زۆربایە. باشە، مامۆستا. وەڵامە دەبێت چونکە ماوەی بەرنامەکە نەماوە بە هیچ شێوەیە. مامۆستا، من ئەوە هەڵەیە، کاکە، ئەوە هەڵەیە لە مامۆستا عەقیدە. گیان. بەڵێ. کاکە، من عەقیدە، حەقە بەس عەقیدەی من بێفەرموو. بەس علم بۆ بکەم. مامۆستا، ئەو حەدیثە چییە؟ جا. ڕیوایەتی چییە؟ چییە؟ ئەو حەدیثە. حديثك صحيح ناتوه. صحيحين. بلى. أحد متواترا. فلم لم. لا، غير شواردة تا 15 حديث بقى من أحد. باشا ما مثلا إنسان إبان إيمان بأحد نبي كافر به. نخر. إيه، كاتب تو شو مالي بوابة من الإمام مثلا. تو خذ حكمي خذ. لا، لا، فلم لا، يكن. وقت فلم ما يكن. مثلا جان لا، قوة لا، هذا نعم فلم كلام. يكن. لا، أو سؤال أنت يقول لك كاكا، إنكار لا أو حكمك. كيف باشا، إنسان ما مثلا كافر جان. به؟ بۆ چی؟ تەواو، ما مثلا جان. تۆ ما مثلا، ما ما مثلا جان، مثلا. تەواو. پرسیارێک هەیە. داعش چییە؟ تعریفی ئاخری. داعش تاریخی ئاخری، تعریفی ئاخری. گروپێکی ئیسلامی متشددی مسلمانن هەڵەکارن. ئەکرێ هەڵەکانیان چاکرێتەوە بە ئامۆژگاری؟ هەڵەکان ئەکرێت چاکرێتەوە، ئەکرێت بە خۆیانە بچنەوە بۆ ئەوەی کە ئەو زوڵمەی کە لە هەنێ ڕووە کردویانە نەیکەن جارێکتر بۆی کە یەکێک لە زوڵمەکانی؟ کوشتن و ئەو داگیرکاری و کۆمەڵە، بە زۆر سەپاندن دین بەسەر خەڵکیە. زۆر باشە. بەکو مامۆستا شەرحی کردم داڵێم چی داعش لە کوێ ئیسلامدا؟ وەڵا مامۆستا شەرحی کرد کە مامۆستا بڵێ ئیسلامن و موسڵمانن و ئەوەیش یەکەن خۆ تۆ شەروا گوتە پێ لە بەلام لێ بەلام لێ بەلام لێ کە ئەوەی ئەکەن حەقیقەتە بەعزێ دەجا کاکە مناڵێک کە میزی پیا بکە ئەوە هەڵەیە کە نوێژت دروست نییە یعنی وەکو وایە مناڵێک میزی پیا بکە هەڵە یان لە شەرع کەواتە داعش لە کوێ ئیسلامایە؟ وەڵاهی ئەوەی مامۆستا ئەڵێ مسوڵمان تم بڵێم چی یانی ئەڵێ ئیسلام خۆ تۆ جواب زۆر باشە خۆتی لە من زۆر کاکە کۆتایی بەرنامەکەی زۆر باشە زۆر زۆر سوپاس ئەکەین تا کردنەوەی تەوەرە یانی قەناعەت بە قسەی من هەیە کە کردم تەواو باش.